هەناسەم وەری، بەڵام هێشتا خۆشەویستیم هەر بێدارە. بچینەوە ناو مێژووی ئەدەبی کوردی. لەسەر دەستی ژمارەیەکی زۆر. هەڵبەتە شیعرەکانی من زیاتر شیعری ئینسانین، هەر لە سەرەتای دەستپێکردنی ئەدەبی منەوە شیعری من ئینسانین، ئینسانیش بریتییە لە خۆشویستنی ژینگە، ژیاندۆستی، مرۆڤدۆستی، ئاژەڵدۆستی، هەموو جوانییەکانی ژیانت خۆش ئەوێت. و وەکو لاپەڕەش تەقریبەن سەد و شتێک لاپەڕەیە. ئەڵبەتە بەشێک لەم شیعرانە لەلایەن هونەرمەندانی گەورەی کوردەوە وەکو کاک عەدنان کەریم، کاک ناسری ڕەزازی، کاک کەمال محەمەد، ئەمانە کراون بە گۆرانی لەگەڵ چەند شیعرێکی هانی خان و کەویار خان. ئەڵبەتە باقیەکەی نەکراون بە گۆرانی. من هیوادارم ئیتر لەمەودوا کەسێک کە شیعرێکی من ئەکا بە گۆرانی هیوادارم هەوڵ بدا پەیوەندی بە خۆمەوە بکا ئیتر شیعرەکانم وا بەو جۆرە سەرگەردانیە نەبێت. یەعنی جاری وا هەیە ئەکرێت دەنگێک لەگەڵ شیعری منا نەگونجێ یا شیعری من لەگەڵ دەنگێکا نەگونجێ. هیوادارم ئەو پەیوەندیە و ئەو خۆشەویستیە لەگەڵ یەکا دروست بکەین ئینجا شیعرەکانم بکرێ بە گۆرانی. بە پێچەوانەوە ناڕازی ئەبم و ناڕازی بوونی خۆم دەرئەبڕم. ئەڵبەتە من نووسینەوەی وێنەیە زیاتر شیعرەکانی من وێنە ئامێزن ئەگەر تۆ دیقەت بەی من ساڵی پار ماستەرنامەیەک لەسەر شیعرەکانی من لەلایەن مامۆستا ئیدریس محەمەد ڕەزا لە زانکۆی سەڵاحەدین وەرگیرا. نامەی ماستەرەکەی مامۆستا ئیدریس لەسەر وێنەی شیعری لە دیوانی تەمەنی ئەحمەد محەمەدە. ئەڵبەتە من هەر دێڕ نانووسم، هەر قسە نانووسم، هەر وێنە ئەنووسمەوە، بە شوێن وێنەکانا ئەگەڕێم، ئەو وێنانەی ناو سرووشت، وێنەی خەیاڵ، هەمووی نەقلی ئەکەمە سەر کاغەز، بە وێنەی جووڵاو، بە وێنەی خواستراو، هەموو وێنەکان نەقل ئەکەم. ئەڵبەتە ئەم وێنانەش بەعزێ کەس هەیە لەوانەیە پاییز هەر بە وەرینێ ببینێ، بەڵام ئەگەر تۆ تەماشای پاییز کەی گەڵاکان گەڵایەک سەوزە، گەڵایەک زەردە، گەڵایەک کاڵە، بەڵام بەهار هەر سەوزە. تۆ لە ناو گەڵاکانا تۆ هەر سەوزی ئەبینی لە بەهارا، بەڵام ئەگەر تۆ بە وردی لە پاییزا لە گەڵاکان بڕوانی چەندین ڕەنگی تیایە، پڕە لە ڕەنگ. مەترسی تێکستەکانی کاک ئەحمەد من لەویای بینمەوە.